دوای ئەوەی ڕۆژی هەینی تیرۆریستانی داعش بە مەبەستی تێکدانی ئارامی شارەکە دزەیان کردە ناو شاری کەرکووکەوە و ئەو هەوڵەیان لەلایەن هێزەکانی پێشمەرگە و ئاسایش و پۆلیسەوە شکست پێهێنرا. لە ئەنجامی ئەو شەڕوپێکدادانەدا ژمارەیەك ئوتێل و دوکان و ماڵی هاوڵاتیان و سوپەرمارکێت و باڵەخانە زیانی زۆریان بەردەکەوێت. زیان لە کەوتوانیش ئاماژە بەو زیانانە دەکەن کە لێیان کەوتووە. یەک پارچە ساختیانەمە سوکەم قادی بە لە ناوە تەقیوە دا چی کردو هەموو شەقی بردووە بیناکە یعنی هیچ تیانە ماوتێلەکە هەردوو تێن ئەوەش عیت خۆمانە ئەوە سنۆبەرە ئەمە سەتا هەشتای سوتاوە سەتا بیستی شیت یعنی ئەمە سەتا سەت هیچ تیانەمە یعنی بیناکەش شەقی بردووە حەزەکەی والله هیچ زەرەر چیە زەرەر بینایە کاملە دوو بینایە تەخمینی ئەمە بە تەنیا 100-150 دفتەر پێچێتەوە سیارە هەموو سوتاوە بای ملیۆن دۆلار بەس زەرمان ئێستا ئەو سیارە هەموو ئەو خانەیە بزان چیان کرد تەڵقەی هەموو لێیان دراوە ئەو سیارە خەڵکن وێ خەڵکە ئەوانێن ئێمەیە نعنی زۆر زۆر زەرمان کرد هەشتان هینمان نەکردووە نازانێت چەندە زەرەرمانە دوو دەفتەرە یەک دەفتەرە سێ دەفتەرە هەمووی نوشیمان دیفاع مەدەن نوشی مەرکەزات نوشی بەس محافظە هەشتان ناتوە زیان لێکەوتوان دەڵێن ئەمە یەکەم جار نییە لە ئەنجامی تەقینەوە و کردەوەی تیرۆریستی زیانیان بەردەکەوێ و هەر بۆیە داوا لە ئیدارەی شارەکە دەکەن قەرەبوویان بکاتەوە وەڵاهی داوا لەو حکومەتە کەنەوە یاردیمەتیمان بکەنەوە تەعویزمان بکەنەوە یانەوە چەند جارە ئەمە شاهدمان هەیە فیلممان هەیە لە پێشەوە رەسممان هەیە ئەوە 4-5 جارە هەموو تێلانە وێرانە بێتەوە زەمبان چیە ئێمە ئەوەندە زەل بکەن ئەمانوێ بابێتەوە باب دین بزە چیە زەرمانەوە ئەوە لە بەیانی سیارەنەمە تەقەل نەخواردووە سی سارەی هەرسێکی زەلی دوانداوە ئەوە دوانی سوتاوە ئەوەی سوتاوە ئەوە شتر سوتاوە ناخواش قەبول ناکەن ئەوە سێمین جارە ئێمە زەلمان ئەکەوێتە لەسەرمان چاوی لێمان بێ ئەم عالەمە عیش نەما یعنی ئەوە چەند ڕۆژە عالەم ئیجاری نەداوە هینی نەداوە کەسەباتی وەستا یعنی حالمان پەریشانە و یعنی بلا حکومات لە محافظ و ئینەکەین تاویزوی بدەن بەم عالەمە تەرەڕای ئەوەی تیرۆریستانی داعش لە ماوەکانی ڕابردوودا چەند هەوڵێکیان داوە بۆ تێکدانی ئارامی شاری کەرکووک بەڵام سەرجەم هەوڵەکانیان شکستی هێناوە و زیانمەندی سەرەکیش لەو کارە تیرۆریستیانە هاوڵاتیان بووە ئاکۆ حەمید کەناڵی ڕێگا کەرکووک